الحمد لله رب العالمین والصلاة والسلام على خير خلق الله محمد وعلى آله وأصحابه الكرام وتابعيهم بإحسان إلى يوم الدين ربنا أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه أوصيكم عباد الله ونفسي قبلكم بتقوى الله وكثرة مخافته فإن التقوى شعار المؤمنين ودثار المتقين ووصية الله تبارك وتعالى في وفيكم وفي الخلق أجمعين. خۆشەویستەکام ئێمە بە دڵ پێغەمبەر و خوای ما صلی الله علیه و آله وسلم وەشگەرەکە ڕۆحمە تێکەڵ بە ڕۆحیشە گەرەکمانە هەرچی ئای گەرەکا و هەرچی ئای وەشگەرەکا و هەر کەسێ هەر یاگێوە هەر واردێوە هەر ڕەنگێوە ئێمەج ئانەما گەرەک بوو باسکردەی وەشەویسەکە پێغەمبەری صلی الله علیه و آله وسلم وەشەویسی دڵە نەزیاڵکەرو وەشەویسمە شار و مەککەش فرە وەشگەرەک بێ وەشەویس و دڵیما مەدینەش فرە وەشگەرەک بێ فەرماوێ ئینە کەش و ئوحدیە ئا کەشە ئێمەش وەشێ گەرەکێنمێ و ئێمەچ ئاڵما وەش گەرەک وەشەویس و دڵیما فرە حەز کەرێ سەفەر کەرۆ ڕۆ پەنجشەممەین هەر سەفەرێ وەش کردێ کەعبی کوڕی مالیک گێڵنەوە فەرماوە لقلما كان رسول الله صلى الله عليه وآله وسلم يخرج إذا خرج في سفر إلا يوم الخميس فەرماوە کام چانە بێ وەشەوی سەفەرێ وەکەرۆ ئیلا ڕۆ پەنجشەممەینە سەفەرەکەی کرد حەز کەرێ ڕۆ پەنجشەممەینە سەفەرێ ما هەنێ کە ڕۆ شەممەینە کردن ڕێوایەتەوە ما هەنە بەڵام وەشەویستی پێغەمبەری صلی اللە علیە وسلم تایبەت بێ پێ ڕۆ پەنجشەممەی پێ سەفەرەکەش مانگە و ڕەمەزانیش فرە وەشەگەرەکە بێ دما مانگە و ڕەمەزانی مانگە و حەرامیش فرە وەشەگەرەکە بێ پێ ڕۆچە گرتەی مانگە و شەعبانیش فرە وەشەگەرەکە بێ پێغەمبەر صلی الله علیه و آله وسلم تایبەتمەندی دێ پێی مانگە تایبەت مانگە و ڕەمەزانیش فرە فرە پەنەوەشە بێ چونکە قورئانش چەنە ئاما بێرەوار و تکرار بیە بێ وەسەرش جا قەمیص و جلوبەرگەنە پێغەمبەر صلی الله علیه و آله وسلم حەزش جە ڕەنگەی چەرمێ بێ فەرماوێ البسوا البياض فإنها أطهر وأطيب وكفنوا فيها موتاكم جل چەرمێ کردێنە چونکە ئاڵ پاکە و بۆ وەشتەر و جوانتەرە فەرماوە عولەمێ کە فەرماوە پاکە واتە پیسی بە حاڵ پۆش و دیارە ئەشم زوزو پاکشکەری و بە جوانی بە پاکی بازیش و دما و ڕەنگی چەرمەی وەشەویسمە فرە ڕەنگی سەوزش بە نەوەش بێ کۆمەڵی ڕوایەتیانە ئامان کە پێغەمبەر صلی الله علیه و سلم كان احب الالوان الى رسول الله صلی الله علیه و آله وسلم الخضره فرە حەز جە ڕەنگەی سەوزی کەرێ جە دما و ڕەنگەی چەرمێ حەز کەرێ خەڵک نامێش فرە وەشە بوو دائیمە ئەگەر یۆ ئامێ نامێش فرە وەشە بێ نامێوە جوانەش بێ مەعناکێش جوانە بێ وەشەویست دڵش فرە وەش بێ حەز کەرێ دائیمە ئەگەر یۆ وەرمێ جوانش وینا وەشش وینا گێڵنش وێچش ئەگەر وەرمێ وەشش وینێ گێڵنشۆ پێ ئەسحابی وێش فەرماوێ کێ وەرمێ وەشش دێن ئی بەیانێ با پێما گێڵنەوە فرە حەز بە لای ڕاستی کەرێ جلەکانە لای ڕاستی کەرێنێ پاڵەیەکاشان لای ڕاست یەکەم جار قاچش کەرێنێ قژش کە ئاردێنێرە یەکەم جار لای ڕاستش ئارێرە اینجا لای چەپش يحب التيامن في شأنه كله في تنعله في ترجله قژ ئاردێرە شەرێ ئێمە یۆجە سنەتە فرە جوانەکە پێغەمەری صلی الله عليه وسلم فرەی حاڵتە دووبارە بۆ شەو ڕێوەنە جلەکاڵ وەژی کەری ناوە گر جارێ دەستی ڕاستە پێغەمبەر صلی الله علیه وسلم وەرە چەماوە بوو پاڵێکاڵ چەند جار کەری لە وەژی ئاگاڵ چە نەبوو کە قاچی چەپڵ یەکەم جار بەری زانی کە پێغەمبەر صلی الله علیه و آله وسلم ئینە شەکردن وەشەویسی ئاینە تۆ ئینەی کەری حب بین تۆ پێغەمبەری صلی الله علیه و آله وسلم زیڵ کەرۆن حەسکەرێ مەجیسەنە جەلای ڕاسۆ ئەگەر ئاوێ چێوێشە ئاردێ گێڵ نیشە حەزکەرێ دائیمە لە ڕاسی گناوەڵێ کاتێ یاگێوە نەبیێ کە خەڵکەکە ئەگەر گەرەک شاوێ بلا بەرۆ یا بەیا ژوورۆ پێغەمبەر صلی الله علیه و آله وسلم لای ڕاستی فرە گرنگی پە نەدێ ئێمەی ئیماندار کاتێک کە ئی دیمەنا وینمێ لە ڕاستی جێبەجێ کەرمێ گر بۆنە وەشەویستی پێغەمبەریان صلی الله علیه وسلم گر ئەجرش سەرە تەسەور کەرە شانەوە گێری دەستۆ کام لاو سەرێڵێ کەم جار دەست پە نەکەری مەکەر لای چەپ و دەست پە نەکەرێ لای ڕاستە وەرو سوننەتەکەی دەست پە نەکەرێ تۆ نزیک بیۆ جە پێغەمبەری صلی الله علیه وسلم حتا وێ شۆرتێ نەکە وێ شۆرێ یەکەم جار لای ڕاست شۆرێ. دەست و دیمەنە تۆ لای ڕاستی بەکارباری یەکەم جار، خۆ لای چەپیش بەکارباری دروستە، بەڵام خۆشەویستی پێغەمبەری صلی الله علیه وسلم جار لای ڕاستیەوە تۆ دەست پە نەکەری. حیات و پێغەمبەری صلی الله علیه وسلم بەشێ وە فرەش لای ڕاستە، حتی وتەیش سەر و لای ڕاستی شەرە ئوسێ. ئێنە گر مەحەبەتێنە پێ پێغەمبەری صلی الله علیه وسلم خۆشەویستەکی ئاینە ئێمە جێبەجێ شاکەرمێ. فرە حەز کەرێ ئەگەر وەرانوەر و دوژمنەکاش مردو کات و زەوالی نەمردو لقاء و عەدویش کات و نیمەڕۆی کاتێک کە بانگ و نیمەڕۆژدا دماو ئانەیە پێغەمبەر صلی الله علیه وسلم دەست پە نەکەرێ. علەمە فەرماوە چونکە ئەچی کاتەنە نماو نیمەڕۆی کەرێ دوعێوە فرێ کەرێ اینجا دەست پە نەکەرێ. حتی ئی کات و بەرەنگاری کافریش دیاری کردن پێتو کەیش پەنەوەش بیان پێغەمبەر صلی الله علیه و آله وسلم فەرماوێ تەمەنا مەکردی یاودێ دوژمنی، بەڵام ئەگەر یاودە یاوای دێ دوژمنەی ئیماندارا فرە ئازانە فاثبتوا و تا ڕاگیر کردێ پاڵەوانانە وەرانوەر شا مردێوە. ئینە کە عەرزم کردێ گەر وەشەویستی پێغەمبەرینە صلی الله علیه وسلم. ئێمەیش کە شۆنە و ئاوەشەویسەیە کەوتێنمێ بە مەعنا و کەلیمەی ئەشم هەرچی ئاو وەشش گەرەکە وەشما گەرەک بوو حتا خوا دەروماوە نەکەرو تا بە محب ئاوی قبوڵێ ما کەرو هەتا ڕۆ قیامەتی نەکەیامەوە حزورش پێسە ئومەت وێش دوورە بشناسۆماوە زانی وەشترین حاڵ و ئینسانی ئیمانداری ئانەنە کە چێگە ژیانەنە وەرمەنە بە خزمەت و پێغەمبەری صلی الله علیه و آله وسلم یاو زانی چانەی وەشتەر چێشە ئانە کە ساحە و مەحشەرینە چەمێ پێغەمبەری صلی الله علیه و آله وسلم وین و چەمێ ڕضای بە چەنەژ ڕازی و چی عەبدەیە و چی ئومەتەش. داوا کەرمە جەزات و پاک و پەروەردگاری ڕەحمەت و وەشەویسی و محەبەت و پێغەمبەری صلی الله علیه و آله وسلم سەرماوە زیاد کەرۆ و کەرۆ ما متابعی ئای و شۆنکەوتی ئای ڕاستەقینەی. وأوصيكم أيضا بالصلاة والسلام على رسول الله حيث أمرنا الله تبارك وتعالى في محكم تنزيله قائلا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت وباركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم اغفر للمؤمنين والمؤمنات وللمسلمين والمسلمات ولمن أنشأ هذا المكان. اللهم أعز الإسلام والمسلمين وأهلك الكفرة والملحدين. اللهم انصر من نصر الدين واخذل يا رب من خذل الإسلام والمسلمين. اللهم آت نفوسنا تقواها فزكها أنت خير من زكاها أنت وليها ومولاها. آمين آمين والحمد لله رب العالمين. أقم الصلاة يرحمك الله.